یەکڕیزی کوردی نەدوژمنێکی نوێ لێ ئاڵاندووی گەڕەیەکی تر وا لە خۆڕایەخەی گرتووی دەستی ڕەشی شەڕێکی تر گەلێ جار هەروەکو مەڕێ سەربڕاوی بۆ قوربانی ئەوا دیسان سەرت ئەبڕن لە جێی بزن و مەڕێکی تر لەسەر فەوتان و نەمانت هەموو کۆکن دوژمنانت وا دووبارە ئەنفال کرای بەدەستی بەدفەڕێکی تر گەر یەکڕیزی نەپارێزن دەست نەخەنە نێو دەستی یەک لەناو ئەچن بەوەی شومەی تەوژمی سەرسەڕێکی تر لە یادت چوو ئەیان کوتای وەکو پوش و پەلاش کووردا وا سەر لە نوێ وردت ئەکەن بە چەقۆی جەنجەڕێکی تر وریا بە زۆر فری و درای بە قسە و بەڵێنی درۆ ئەم جارەش نەتخەڵەتێنن بە گفتی دەمتەڕێکی تر ناتەبایت ئەتخاتە نێو بەینی بەرداشی زەمانە گەر بە خۆتان نەچیتەوە ئەتهاڕێ بۆ گەڕێکی تر ئەوەی چوو چوو لە یادی کەن ماڵی کوردی یەخەنەوە مێژوویەکی نوێ بنووسن لەسەر ڕووی لاپەڕێکی تر گۆرانی بڵێن بە هونەرمەندان تەختەی مێژوو بسڕن ئیدی ئەم گۆرانیانە بۆ لەمە و دوا نەچڕن شیرین تەشی ناڕێسێ تەشیەکەی فڕێ داوە ئەو ئێستا پێشمەرگەیە و لە ڕووی دوژمن وەستاوە زێنەب دوودانی زێڕی بەخشیوە بە ئاوارە خۆیشی لە بەرەی جەنگە نایەتەوە ئەم جارە فاتیمە چاوی مەستی ئێستا ئەڵەی کانیە بەدڵوا لە شەنگالە و بۆ خۆی لە کۆبانیە زارا بەلەنجەولارە ناڕوا سوبح و ئێوارە سێ برای شەهید بووە و بۆ خۆیشی بریندارە ئێستا نازداری بابی دوورە لەدایە و بابە شێرە ژنە وەستاوە لە ڕووی تانک و دەبابە سەوزە نەخۆش ناکەوێ هەتا باڵی بشکێنێ باڵی ئەوە ئەبڕێ دەست بۆ خاکی بهێنێ کەژاڵ نایەڵێ قەزای لە خاڵوانی کەسکەوێ بۆ ئازادی نیشتیمان مەرگی پێشمەرگی ئەوێ ئیدی کەتان بانگ مەکەن ئەو کل ناکاتە چاوی قوربانی نیشتیمانە و ئەجەنگێ لە پێناوی ئەو شلێرەی ئەیانوت لە بەگزادەی هەولێرە شەو ڕۆژ لە جەنگایە لە سێژەم ژەمێک تێرە ئامینەی نازەنینێ لەگەڵ تاقانەی دایە قەڵغانی کوردستانن بۆ هەر تیری بڵایە گەلی کورد خۆنەویستە کچ و کوڕ و پیا و ژن کوردستانیان جۆش داوە و دۆزەخێکە بۆ دوژمن دۆزەخێکە بۆ دوژمن هەنیسکێک بۆ کەرکووک کەرکووک چەند ئەکەم لێت نابم حاڵی دەمێک ڕیشسپید دەمێک مناڵی بۆ هەموو دەردێ دەوا ئەبەخشی بەدەم دەردەوە خۆت هەر ئەناڵی سوالکەری دنیات کرد بە ملوێنێر کەچی هێشتا خۆت خەریکی سواڵی چەندێ میوانت کرد بە خاوەن ماڵ خۆت نەمیوانی نەخاوەن ماڵی چەند ڕەش و ڕووتت هەموو پۆشتە کرد خۆیشت ئەمەندە ڕووت و ڕەجاڵی ئای کە بێکارت کرد بە خاوەن کار ساڵ دێت و دەڕوا خۆت دەست بەتاڵی چۆلەگەت کردە هەڵۆی سەر لوتکە خۆیشت جوجەڵەی بێپەڕ و باڵی جارێ بە مانگیش ناوت ناهێنن ڕۆژێک سەردێڕی نوچە و هەواڵی سرم دەرناچێ کەرکووک من لە تۆ زگت برسیە و گیرفانت خاڵی بۆ گشت کەسێ هەی تەنها بۆ خۆت نیت
بە ئەم حاڵەوەش کەچی خۆشحاڵی